هەموو ئەندامەکانی جەستە لەیەک وانە فێربە. بەدەن، بەدەن، جەستە. پوست، پوست، پێست. ئۆستخۆن، ئۆستخۆن، ئێسک. ماهیچە، ماهیچە، ماسوولکە. سەر، سەر، سەر. پیشانی، پیشانی، توێڵ. سوورەت، سوورەت، ڕوخسار. مەغز، مەغز، مێشک. چێشم، چێشم، چاو. ئەبروو، ئەبروو، برۆ. مۆژێ، مۆژێ، برژانگ. پێلک، پێلک، پێڵوو. دەهان، دەهان، دەم. لەب، لەب، لێو. گەلوو، گەلوو، قورگ. دەندان، دەندان، دان. زەبان، زەبان، زمان. گونێ، گونێ، گۆنە. گوش، گوش، گوێ. بینی، بینی، دەماغ. لووت. سینە، سینە، سنگ. مەمە، مەمە، پێستان، پێستان، مەمک. بازوو، بازوو، باڵ. خوون، خوون، خوێن. ڕەگ، ڕەگ، دەمار. کۆلیێ، کۆلیێ، گورچیلە. مێعدێ، مێعدێ، گەدە. قەلب، قەلب، دڵ، دڵ، دڵ. ناف، ناف، ناوک. کەمەر، کەمەر، ناوقەد. دەست، دەست، دەست. ئەنگوشت، ئەنگوشت، پەنجە. ناخۆن، ناخۆن، نینۆک. زانوو، زانوو، ئەژنۆ. باسان، باسان، سمت. پا، پا، پێ. شێکەم، شێکەم، ورگ. گەردەن، گەردەن، مل. کیر، شومبۆل، دۆدۆل، ئەندامی نێرینە. ڕوودێ باریک، ڕوودێ باریک، ڕیخۆڵە باریکە. ئارنج، ئارنج، ئەنیشک. موو، موو، قژ. مۆچێ پا، مۆچێ پا، قاپەڕەقە. مۆچێ دەست، مۆچێ دەست، مەچەک. ریش، ریش، ڕیش. سبیل، سبیل، سمێڵ. پەردەی گوش، پەردەی گوش، پەردەی
گوێ لالەی گوش لالەی گوش نەرمەی گوێ فەک فەک شەویلگە سوراخ بینی سوراخ بینی کونی لوت زیربەغەل زیربەغەل بنباڵ ڤاژەن ڤاژەن کۆس ئەندامی مێینە پۆشت پۆشت پشت شوونێ شوونێ شان کەفێ دەست کەفێ دەست ناولەپ تکایە هاوڕێیان بیرتان نەچێت چەناڵەکە سەبسکرایب بکەن و ڤیدیۆکە شێرکەن بەهیوای سوود بینین